إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فإن أصدق الكتاب كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. اللهم أرنا الحق حقا وارزقنا اتباعه، وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه. اللهم إنا نعوذ بك أن نشرك بك شيئا نعلمه، ونستغفرك لما لا نعلمه. اللهم إنا نعوذ بك أن نشرك بك شيئا نعلمه، ونستغفرك لما لا نعلمه. اللهم بك نقول، اللهم بك نستعين، اللهم آمين. برایانی بەڕێزم، خوشکانی بەڕێز، السلام علیکم ورحمة الله وبرکاته. بە پشتیوانی خوای پەروەردگار لە شەرحی مقدمەی منظومەی ابن جەزەری کە باس لە یاساکانی جوان خوێندنەوەی قورئانەکە، واتە تەجوید، دێمەوە خزمەتان و دەرسی ئەمڕۆمان دەرسی حەوتەمانە بێ بە پشتیوانی خوای پەروەردگار، کە گەشتینە سەر ئەوەی کە شێخە فەرمێت: واحرص على السكون في جعلنا أنعمت والمغضوب مع ضللنا. لێرە کۆمەڵێ هۆشیاری، تێبینی، ئاگادارمانەکاتەوە لە ئەوەی کە لەسەر کۆمەڵێ وشە وەها و شێوەکانیان خوێنەری قورئان ئاگەر بێت و دەرس نەخوێنێت و ڕاضەی لەسەر نەکا، خۆی ڕانێنێ، ئەکەوێتە هەڵەوە. بۆیە لێرە فەرمی واحرص، واتە سوور بن لەسەر خوێندنەوەی سکوونی وشەی جعلنا. جا شایەت لێرە بۆ نمونە ضللنا، ئەوانەی کە لامن لامی ساکن بگەن بە نون، لە سوور بن لەسەر خوێندنەوەی ئەو سکوون، هەروەها لەگەڵ سکوونی ئەنعەمتە، هەروەها لەگەڵ سکوونی غەین لە کەلیمەی غەیر المغضوب، هەروەها لەگەڵ سکوونی لامی ضللنا. ضللنا بۆ لەبەرەوەی ئەم وشانە ئەگامان لێ نەبێت، ئەگەر بێت ئەو سکوونە نەخوێنم، هەندێ جار ئینسان وای لێتە کە ئەمە زۆر جاریش لای خۆمانەیە، ئەو لامە لە نونەکەی ئیدغامەکە زۆر برا و خوشک ئەڵێن جاعنا، بەبێ واگەی لە خۆی بێ جاعنا. ئەمە هەڵەی جەلیە، هەم مانا ئەگۆڕێ، ئیدغامێکە لە غەیرە جێگای خۆی، هەم مانا ئەگۆڕێت و هەم ئیعرابیش ئەگۆڕێت. ئەمە یەکەم. پاشان ئەڵێ حەریز بە لەسەر، سوور بە لەسەر خوێندنەوەی سکوونی نونی ئەنعەمتە حتا میمەکەشی. بۆ یەکەم لەبەرەوەی نەیکەی بە قەلقەلە، نەڵێ چی ئەنە ئەنە ئەنعەمتە، ئەوە قەلقەلەیە. ئەنعەمتە عەلەیهم ئەنعەمتە، بۆ یەکەم کەڕەت لە قەلقەلە ڕزگارم بوو، نەموت ئەنعەمتە. دووهەم جار صفەتی بینیەی تەوەسوتم دا بەچی؟ دا بە نون و میمەکە. ئەم خاڵێکە. پاشان ئەفەرمێ مع ضللنا، یەبێ زۆر ئاگامان لە چی بێ؟ سکوونی ضللنا، چونکە ئەگەر بێت و بکرێ بە فەتحە ماناکەی زۆر ئەگۆڕێ، کە لە زبانی عەرەبی ضربنا یعنی ئێمە دامانە لە کەسێ، ناکە بێ بە فاعل، ضربنا یعنی ئەو دایەتی لە ئێمە، کەوا بوو بەو سکوونە ناکە بێ بە فاعل، بیکەی بە فەتحە ئەبێ بە مەفعول به، مانا ئەگۆڕێ. کەوا بوو لێرە ئەبێ ئاگامان لێ بێت کە نەڵێن یەکەم کەڕەت تووشی ئیدغام نەبم بڵێم چی بەخۆی ضللنا، بڵێم ضللنا ئیدغامێ لە غەیرە جێگە خۆی. دوم نەڵێم ضللنا، ماناکەی ئەگۆڕێ، نونەکە لێرە کە مەفاعلە ئەبێ بە مەفعول به. پاشان لە قەلقەلە ڕزگارمەکە. پاشان کە ئەڵێم چی کاتێ وتم وقالوا إذا ضللنا في الأرض، إذا ضللنا، نەڵێم ضللنا، نەیکەم بە قەلقەلە. کابوو ئەو سکوونە حەریز بین لەسەری بیخوێنینەوە، صفەتی بینیە، پاشان نەیکەین بە حەرەکە لەبەرەوەی ماناکە نەگۆڕێ و هاوشێوەکانی ئەمەش بە هەمان شێوە. پاشان ئەفەرمێ وخلص انفتاح محذورا عسى. خوف اشتباهه بمحظورا عصا. ئێمە برا بەڕێزەکان و خوشکەکانمان وتمان صفاتی حەرف هەندێکیان چین؟ ئیطباقە. ئیطباق واتە هەوا لە بەینی مەڵاژوو لەگەڵ زبانە حەسر ئەبێت، پەنگە خوات. دوو، بەشێک لە زبان ئەلکێتە مەڵاژووە. ئینفتاح ئەوەتانێ هەواکە حەسر نەبووە. ئێستا قاف حەرفی استعلاء ئەڵێم خەلق هەواکە حەسر نەبووە. ئادەی با هەمان بڵێن ئەو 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 هەواکە حەسر بووە نا هەر هاتە دەرەوە بزانە هەڵە خوێنتەزۆ. لێرە ئەڵێ ئاگاتان لە سیفەتی ئینفتاح بێ وخلص وانە ئەم صفەتە پوختی کەرۆ یعنی چی؟ وبين مي صفة الانتفاع الانفتاح عن الإطباق جای کەرۆ تەواو ئەم سیفەتە بخوێنەرەوە ئاگاد لێبێ لە سیفەتی ئیطباق بۆ برا بەڕێزەکان ئەمرەکە بی تەخلیص انفتاح دا لەبەر ئەوەی ئەگەر بێت و ئاگام لێ نەبێ پیتی ذال ئەل لە کوێوە دەرەچێ سەر زبانمان تەڕەفی زبام ئەکەوێتە ژێر ئەم دوودانە ثەنای عولیا ئەل بە هەمان شێوە پیتی ضا ئەو ئەگەر بێت و پیتی ضا ئیطباقە هەواکە حەسر خاتۆتەوە ئیستعلاء تێکەڵی کەم لە جای ئەوەی بڵێم مەحذورا ئەڵێم مەحظورا ئەمیان لە حەذەرەوە هاتووە ئەویان لە مەنعەوە هاتووە شت ڕێگرتنە معناکەی گۆڕا کەلیمەکە گۆڕا بۆیە فەرمیێ ئەمە بەچی ئەم ئەم سیفەتە تاو ئەم سیفەتە بەدەست بێنە سیفەتی ئینفتاح لە پیتی ذال لەگەڵ سین چونکە بۆ ئەگەر ذال بکەم بە ئیطباق هەواکە حەسر کەم زبانم بدا لە مەڵاژوم مەحذورا ئەبێ بە مەحذورا ماناکەی گۆڕیا و عەساش ئەبێ بە عەسا ماناکە گۆڕیا سینم کرد بە صاد بۆ لەبەرەوەی سین استفالە سین انفتاحە صاد صفەتی استعلائی هەیە ئطباقیشە ئەص ئەص وانە وعصا نەیکەم بە عەسا عەساش نەکەم بە عەسا شایەتەکە لێرە ئەوەتانێ کە ئەمرمان پێکە ئەڵێ ئەم سیفەتی ئینفتاحە لە پیتی ذال و لە پیتی سینە بە پوختی پوختی کەرۆ پاکی کەرۆ یعنی بە جوانی بیخوێنەرۆ بۆ ئەم سیفەتی ئینفتاحە ئامان نەیکەی بە ئیطباق بە ئەو دوو کەلیمەت لێ نەگۆڕێ کە ئەفەرمێت إن عذاب ربك كان محذورا. ئازالە نەبێڵێم محظورا مانەکەی گۆڕیا. هەروە عسى ربه عسى بەس ئاگام لێ نەبێ بیکەم بە صاد بیکەم بە صفەتی ئیطلاقە بێ بە عصا ئەو شایەتەکە لەوێیە لەبەرئەوەی ئەمانە چی بوون سین و صاد یەک مەخرەجیان هەیە سین و صاد حرفی صفیر هەروەها ذال و ضاء یەک مەخرەجیان هەیە ئاگات لە خۆت نەبێت لەبەر یەک مەخرەجە صیفەتەکەی پوخت نەکەیت و جیایان نەکەیت و لە یەک پیتەکان تێکەڵە بێت و ماناکەش ئەگۆڕێت پاشان ئەفەرمێ وراعي شدة بكاف وبتاء یانی چی وراعي شدة پێمانە فەرمێ ئاگات لێبێ مراعاتی سیفەتی شەدید شدە وتمان شدە بە پێک و مراجعەی بکەین و شدە بریتی بوو لە چێگە لە بیرتان مابێ شدە بریتی بوو لە پیتەکانی شدە چییە؟ ئەجید و قەتین بەکەن بریتی بوو لە مەنع و جەڕیان و سەوت دەنگ درێژ نابێتەوە و هەروەها وراعي شدة بكاف وبتاء شدە کەوابوو دەنگەکەی درێژ نەکەیتەوە بۆ لەبەرەوەی ئەگەر بێت و ئێمە ئەوەکو ئێستا ئیشارەتی پێکات و تابعا تمنع الصوت شدە منعی ڕێگرتنە لەوەی دەنگەکە درێژ کەیتەوە لە مەخرەجێ نمونەی هێناوەتەوە وەکو چی یەکفرون بشرککم یەکفرون بشرککم کا دوو کاف لە شوێنێک هاتووە کاو کاف کەڵێم یەک ئەوە صفەتی شدەیە ئەبێ هەواکە یەکسەر لە پاشی و دەرچێ بابە هەمسیشە یەکفرون بشرککم بشرککم دەنگەکەی درێژ نەکەینەوە پاشان ئەفەرمێ وتتوفى مەبەستی چی بوو؟ الذين تتوفاهم الملائكة سورة النحل. كلمة فتنتنا. واتقوا فتنە فتنە مەبەستی پێی لێرە ئیشارەتە بەوەی ئەمە قیاس بکەینە سەر ئەم کەلیمانە بە نمونە ئەهێنێتۆ ئاگامان لە سیفەتی پیتەکان بێت هەر پیتێ حەقی خۆی بدەین و مستحەقی لە سیفەتەکان ئەوە بۆ ئەوە ئەم چەند کەلیمەی هێناوەتەوە. پاشان ئەفەرمێ وأولي مثل وجنس إن سكن أدغم كقل ربي وبل وأب. لێرە چیمان پێ فەرمێت؟ لێرە ئەفەرمێ وأولي مثل لە زمانی عەرەبی دوو پیت بگا بە یەک. یەکێکە لەم چوار حاڵەتە پێنجەمی نییە یان ئەو دوو پیتە وەکو یەکن متماثلین یانی چی یان هەردووکیان باء هەردووکیان فاء یانی چی بە تعبیرێکی تر الاتحاد في المخرج والصفة هەمان مەخرەج و دەرەچەیان هەیە هەمان صفەتیشیان هەیە کاو ئەو شتە چیە وایە؟ کاو ئەو پیتانەن کە هەمان پیتن هەر وەکو خۆی ئەو متماثلینی پێوترێ با لەگەڵ با فا لەگەڵ فا قاف لەگەڵ قاف ئەمە یەک فما ربحت کە بەرچاوتانە لە شاشەکە فما ربحت تجارتهم تا لەگەڵ تا متماثلینە دوو یان متجانسینن متجانسین یعنی مەخرەجیان یەکە هەندێ لە صفاتیان جیاوازە مەخرەجیان یەکە صفاتیان جیاوازە وەکو پیتەکانی صەفیر سین و صاد وەکو تا و طا و دال ئەط ئەد هەمویان مەخ یەک مەخرەجیانێکە ئەکەوێتە زبانت ئەکەوێتە سەر ڕیشکی ئەم دوودانەی سەرەوە ئەو گۆشتەی کە لیفە کە دانەکانی گرتووە وەکو ضا ئەث ئەل ئەم سێ پیتەشێک مەخرەجیانێ کەوابوو و ئەوەلەی مثلین وجنسی یان پیتەکان متەماتل وەکو یەکن یان متەجانسەینن یان متەقاربینن یانی چی یانی لە یەکۆ نزیکن پیتەکان مەخرەجیان لە یەکۆ نزیکە وەکو لام وەکو ڕا وەکو لام و ڕا و نون لای هەندێک لە زانایانی کەش هەر ئەسڵەن یەک مەخرەجیان هەیە یان دوورن لە یەکۆ وەکو نونی ساکن ئەن لەگەڵ پیتەکانی حەلق کە بە هیچ شێوەیە لای هیچ لە قوڕاء ئیدغامی نونی ساکن لە حەرفەکانی ضارە ناکرێ بۆ کاتی ئەڵێم ئەن ئەو کەوتۆتە پێش زبان بوو ئێ باشە ئە کۆتا بەشی حەلقە ئەن لەگەڵ عین ئەنعەمتە عین کەوتۆتە گەرومۆ ئەمانە پێوتێ متعادی لێرە شێخ پێمانە فەرمیێ و ئەوەلەی مثل وجنس ئینسەکان پێمان ئەگەر دوو پیت گەشتنە یەک ئەم دوو پیتە متماثلەی بوون وەکو یەک بوون یان متجانسەین بوون مەخرەج یان دەرچەیان یەک بێت سیفەتیان جیاواز بێت وەکو باسم کرد وەکو چی وەکو پیتەکانی کەوانە چین متجانسن مەخرەجەکە یەکە وەکو بۆ نمونە دال و تا هابینتە کاتێ دا لەگاتە تا ئیدغامی کەڵێ قد تبين قال الطائفة تاء و طاء یەک پیر مەخرەجیان یەک دەرچانێ کە ئیدغام ئەکرێ ئەڵێ ئەدغم ئیدغام ئێمە ئینشەڵا دایانێن بۆ بابی ئیدغام بە درێژی باس بکەین ئیدغام یعنی چی بریتیە لە ئیدخال شیء فی شیء شتێ بکەیتە ناو شتێکەوە ئەوە تا من دەستەکەمە باخەڵم و ئەوە ئیدغامە تێڵکێشانە جا ئیتر ئەو کاتە باسێکەین یا کامل تەوا ئەو شتە نقم ئەبێت ئەڵێ وەکو چی ئەڵێم وەکو قال طا تا هەر نەما قال الطائفة قال الطات یان نقصانە بە ئەثەری پیتی یەکەم ئەمێنێ شوێنەواری ئەمێنێ ئەڵێم ئەحەق تو قەڵەوی تاکە ماوە بەڵام بە تا دەستمان پێکە دواتر پێناسەکە شێخوێنی کە بریتە لە پیتێکی ساکن ئەگا بە پیتێکی متحرک ئەو کاتە زبان یەک جار بەکار ئەهێنین حرفی یەکەم واز لێنن حرفی دووەمەکەین بە شەدە اینجا نمونە هێناوەتەوە ئا وەکو چی ئەو نمونەم بدەرێ ئەڵێ وەکو لام لەگەڵ ڕا لام و ڕا لێرە لای ئیبن جەزەری دوو پیتن کە متەقاربن لەگەڵ یەکە نزیکن لە یەکۆ بەڵام لای ئیمامی فەڕا یەک مەخرەجیان هەیە سیفەتیان جیاوازە ئەی باشە نمونەی متەماثلەی چییە؟ ئەڵێ بەل لەگەڵ لا وبل لا هەردووکیان لامن. کەوابوو ئێمە لێرە دێن و ئەبین یعنی ئەظهر ئاشکرای کە دواتر دەچین سەر دێڕەکەی دوای ئەمە. کەوابوو نموونەی متجانسین لامی لەگەڵ ڕاهێنا و ئەمە بە ڕەئی فەڕا، ئەمما لای شەیخ خۆی متقاربینن. ئینجا بل بل لا يخافون ئەوە ئیدغامی متماثلین، هەردووکیان لامن، یەک مەخرج یەک صفات، الاتحاد في المخرج والصفات، هەردووکی لامە دوو پیتن وەکو یەک. کەوابوو با ئێمە لێرە لە جای ئەوەی شتێک بێنمەوە بۆ متجانسین خلافی تیا نەبێ، متجانسین با ئەوەی کە لەبەر چاوتانە وقال الطائفة تا و تا یەک مەخرەجیان هەیە، ئەوە متجانس ئەگەر دەرەچە یەک بوو صفە جیاواز بوو متجانسن، ئەڵێ ئیدغامی بکەن. کابوو لە لای زانایان ئەو دوو پیتەی کە متماثلن وەکو یەکن، یەکەم سکون بوو دووەم متحرک، هەمویان ئیدغام یەکەن، متجانس بوون. ئەو کاتەش لە متجانسینە بەشی زۆری ئیدغامەکرێن، لە متقاربینە هەندێک ئیدغامەکرێن هەندێک ئیدغام ناکەن، متباعدین بە شێوە ئیدغامی تیا نییە. ئەبێ ئاگامان لەم سێ قسە بوو. متماثلین دوو پیت وەکو یەک بوون، گەشتن بە یەک، یەکەمیان سکون بوو، هەموو زانایان ئیدغامێکن. ئەمە یەکەم. ئەگەر دوو پیت مەخرەجیان یەک بوو، یەک مەخرەجیان هەبوو، صفەتیان جیاواز بوو، ئەوەش ئیدغامەکرێت. وەکو ئێستا قد تبين الرشد من الغي، قد تبين دال و تا یەک مەخرەجە. وتمان ئەوە بۆ نمونەی متجانسین، بۆ نمونەی متماثلین خۆی ئەوەی هێناوە بل لا يخافون. هەروەها ئێمە شۆمە فقلنا اضرب بعصاك الحجر، فقلنا اضرب ما فقلنا اضرب بعصاك الحجر، با لەگەڵ با یەک کەڕەت مەخرج بەکارهێنم فقلنا اضرب بی ئەوەتان وەئەبین یعنی ئاشکرای کە چی فی لەگەڵ یا لێرە لەوە چێ ئەو پرسیارە بکەن خۆتان بڵێ باشە مامۆستا فی یەکەم سکوونە یائیش متحرکە بە پێی یاساکەی بێ ئێمە باسمان کرد کە ئێوێ ئیدغام ڕوو بدە حرفێکی ساکن هاتووە متەماثلیشن دەڵێن ئەمە لێرە شێخ پێمان ئەفەرمێ حرفی مەد ئیدغام ناکرێت ئاگاتان لێبێت وەکو چی وەکو فی یومی في يوم في يوم كان مقدار في يوم كان في يوم ناڵێم فيە ئەو کاتە بوو بە ئیدغام فيە بوام کرد ئێمە ئەوەڵ و آخر وەڵاممان ئەمە علەیە باسیەکەین وەڵامان ئەمە سەنەدە پێغەمبەر صلی الله علیه و وا خوێندێتیوە بەڵام کەوابوو علاڵێ کاکە لەوە کە ئیدغامی کەم حرفێک لە دەست ئەدەم کە یا ئیمەدیە ئەمە خاڵێک کەوابوو مع قالوا وهم ئەوە شاید بەشیە واوی قالوا واوێکی ساکنە وهم واوێکی متحرکە بەپێی ئەو یاسای خوێنمان ئەبێ ئیدغام بکرێت تۆ لە وەڵام ئەڵێ لەبەرەوەی واوەکە مەدیە ئیدغام ناکرێت ئەڵێم قالوا وهم فيها يختصمون قالوا وهم ناڵێم قالوا ئیدغامی ناکرێت ئەگەر بێت و برایەکە ئیشارەت بۆ کردی باشە مامۆستا بۆ ئیشارەت بۆکەی ذلك بما عصوا وكانوا عصوا ئەو واوی مەدینە فەتحەی لە پێشەوەی ئاگاتان لێبێت ئەو واوە فەتحەی لە پێشەوەی ئەم واوانە مەدین سکوون بێت و ضەمەی لە پێشەوە هاتبێ یا ئی ساکن بێت و چی بوو کەسرەی لە پێشەوە هاتبێ وەکو فی لەگەڵ یەومە ئیدغاممان نەکرێ بەر حەرفی مەد ئیدغام ناکرێ ئاگاتان لێ بێت. پاشان ئەفەرمێ چی وەقول نەعەم لام لەگەڵ نونە گەشتنە یەک ئەل ئەن ئەل ئەن لەبەر ئەوەی ئەم پیتە ئەوەنە هەندێک لە عولەما بە یەک مەخرەجی ئەزانێت بە یەک مەخرەجی ئەزانێ بەڵام لا ئیمامی ئیبن جەریر متقاربینن ئەڵێ وریابە ئەبین ئیظهاری کەی ئیدغامی نەکەی بڵێ قل نعم سبحه حا لەگەڵ ها کە هەردووکیان حرفی حەلقن ئیدغامی نەکەن لەگەڵ یەکان هەردووکی ئیظهار سبحه لا تزغ قلوبنا غین لەگەڵ قافە لەبەرەوەی ئەڵێ ئەم دوو غین گەشتە قاف ئیدغامی مەکەن ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وەکو حائش باسمان کرد وسبحه ليلا طويلا. وەک کۆتایەکەی فالتقم فالتقمه الحوت لام لەگەڵ تاء ئەڵێ ئیظهاری کەن ئیدغامی مەکەن بۆ لەبەر ئەوەی لام و تا ئیدغامەکانیان ئەوەتانێکە لام لەکوێ ئەل ئەت کە ئیظهاری کە ئەڕۆینە سەر بابەتێکی ئاسان و تازە باب الضاد والضاء بابەتێکی تازە و زۆر ئاسان. ئەڵێ والضاد باستطالة ومخرج ميز من الضاء وكلها تجي. برا بەڕێزەکان و خوشکەکان ئەم بابە بەس ئەخوێنمەوە لەو چێر تەرکی کەم ئێستا بۆ شێخ پێمان ئەفەرمێ پیتی الضاد بەهۆی دوو شتۆ لە ضا جیای کەرۆ لێکیان جیاکەەوە ئەڵێ باش مامۆستا بۆ ئەم دوانە لەگەڵ یەکانی تەنانەت باوەڕتان هەبێ زانای وا هەبووە کەوتۆتە هەڵێ وتێت یەک دەنگی هەیە یەک دەنگی هەبێت لە هەندێک شوێن مانە تەواوە گۆڕێت وەکو باسمان کرا ضل یعنی گومڕا بوو ظل یعنی ماوەتەوە بەقا ماناکە ئەگۆڕێ دەنگەکە یەک دەنگ نییە بەڵام بۆ قورسە لەسەر هەندێک کەس یەکەم ئەم دوانە جیاکردنەوەیان لە یەکیان هەردووکیان حرفی ئیستعلائن ئەمە خاڵێکەکەتان لێت هەردووکیان حرفی ئیطباقن هەردووکیان حرفی چین جەهرن مەجهورن لەم سێ صفەتە یەکیان گرتووە بەڵام ئەمیان ئیستیطالەی هەیە ئەو نیەتی کەوابوو ئەبێ ئەم دوو پیتە ئەڵێ بەچی لێکی جیاکەینەوە بۆی مەخرەجەوە مەخرەجی چی؟ الضاد وەکو باسمان کرد لێواری زبان بەشی کۆتایەکەی ئەدا لە کاکیلەکانی سەرۆ بە زەخت دێت نەختێ ڕێ ئەکات تا ئەگاتە چی؟ ئەگاتە بەشی ناوەوەی ئەم دوو دانەی سەرۆ بە هێواشی لێدا نایەتە خوارو هەواکە لەو بینە حەسر ئەبێت ئەمە لە هەردووکیانە هەیە پیتی ئیستعلان هەردووکیان بەڵام ئەمیان ئیستطالە ئیستطالە ئەمیان لە مەخرەجەکەی هەوا پاڵی پێوەنی ئەجوڵێتەوە ئەو ئەجوڵێتەوە نەختێک بەهۆی ئەم مەخرەجە مەخرەجی ئەو لەکوێ چەند دوورن ئەو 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 دەنگەکە زۆر دوورن لە یەکۆ ئەو ئەو عظیم اینجا ئەڵێ مەیز من وكلها تجي ئەو پیتانەی لە قورئانە بە ئوختی طا ئەخوێنرێ یانی ضا یانی ئەوەی کە ئەلیفەکەی بەسەرۆیە هەموو ئەوانەی کە لە قورئان هاتۆ شێخ خاتۆ لێرە دەستنیشانی کردۆڵێ ئەم پیتانە بە ئوختی طا ئەخوێنرێتەوە مەخرەجەکەی لە پێشۆیە ئەو عظیم بۆ ئەمانەی هەڵبژارد لەبەرەوە ئەمانە کەمترن لە ئوختی صاد لە ئەضاد ڕوونە قسەکەم الضاد ئەمیان الضاء ضا عظیم ضلال في ظلال ضی ئەمیان کەمترن ئەڵێ هەموو ئەوانەی کە لە قورئان هاتوون ئەم کەلیمانەن کە لەبەر چاومانە با ئێستا پێکەوە بیخوێنەوە یەکەم کەلیمەی في الضعن يوم ضعنكم لە سورەتی نەحل لەبەر چاوتانە بەسی خوێنمە لەبەرەوەی با استفادە لە کاتەکە بکەین کاو کەلیمەی ضعن ئەگەر تۆ ئەم شعرت لە بیر بێ زانین ضعن بە ئوختی تا ئەخوێن تۆ لەم مەخرەجەکەی لە پێشەوەیە ئەو يوم ضعنكم پاشان ظل وظللنا عليكم ظل سێبەرە الظهر ها كأنه ظلة يوم ظلە ئەو ئۆنانە ئیتر ئەوەی کە بەو شێوە هاتووە هەروەها الظهر لێرە مەبەستی چییە لە کەلیمەی ظهر ئەوانەی کە ئیشارەت ئەکا بە مەسئلەی بە لەم مەتنەی لای من بە الظهر ظهر یانی ئەو ئایەتانەی کە باس لە نیوەڕوان ئەکەن ظهیرە کە ئەو ئایەتەیە کە فەرمێ وحین تضعون ثيابكم من الظهيرة الظهيرة بە ئوختی طه وحین تظهرون لە سورەتی الروم پاشان عظم عظم مەبەستی پێچی عظمە ئەو ئایەتانەی کە باس لە عظیمی ئەکەن وەکو چی ولهم عذاب عظیم کەلیمەی حفظ لە قورئانە ولا يؤوده حفظهما ئەم پیتانە بەچی هاتووە کاو في الظعن ظل الظهر عظم الحفظ. ئەم پیتانە وەکو باسمان کرد ئەم وشانە ئاگامان لێ بێ بە ئوختی تا ئەخوێنرێتەوە مەخرەجەکەی لە پێش زبان و زبان دەرەکەوێ کەوێتە ژێر ئەم دوو دانەوە ئەڵ اینجا ئەیقظ وتحسبهم أيقاظا وأنذر ئەوە کە وەکەڵێ وأنذر ئیتر ئەوەی کە عیلاقەی بە چیوە بێت چاوەڕوانکردن چونکە نەظەر ئێستا کاتی ئەوە نییە یان بە معنای بینینی چاو دێ یا بە معنای ئینتظار و چاوکردن دێ یا بە معنای فکرکردنەوە دێت کاوە پێمان ئەفەرمیە کەلیمەی ئەنظر بە معنای چاوەڕوانکردن و ئینتظارکردن کە لە 22 شوێن لە قورئانە هاتووە بەچی خوێنێتەوە بە ئوختی طا شایەتمان لێرە کام کەلیمەیە کە ئەوەیانە کە ولا هم ينظرون. بسم الله. گەشتینە سەرەوەی کە فەرموو وأيقظ ئیشارەتم پێکە وأنظر وتمان باسمان کرد أنظر مەبەستی چی بوو؟ کەلیمەی نەظەر لە زبانی عەرەبیە لە قورئانە بە مەعنای بیرکردنەوە فکر هاتووە بە مەعنای بینینی چاو بە مەعنای چاوەڕوانکردن هاتووە لێرە کەوا بوو ولا هم ينظرون کەوابوو لێرە ئەو کەلیمانە ئاگامان لێ بێ بە ئوختی طا ئەخوێنێت اینجا فەرمێ عظم عظم یعنی ئێسک ئێسک. وانظر إلى العظام كيف ننشزها العظام. ظهری کەلیمەی ظهر ئەو عظام طبعا ئەو جار لە قورئان هاتووە ئاگامان لێ بێ بەچی ئەخوێنرێتەوە بە ئوختی طا. ئەفەرمێ بە مفرەد و بە تاک لە قورئانە 25 جار هاتووە. کەلیمەی ظهر یعنی پشت. ظهر ئەوە ئاەتانەی کە لە قورئانە باسیەکەن کەڵێ وراء ظهورهم نمونەی ئەوانە کە فەرمێ ئەوە لەبەر چاوتانە. نبذ فريق من الذين أوتوا الكتاب كتاب الله. كتاب الله وراء ظهورهم كأنهم لا يعلمون. شاید من تیایە وراء ظهورهم. ظهور پشت ظهر. لە قورئانە چۆن هاتووە؟ ئەبێ ئێمە ئاگامان لێ بێت بە ئوختی چی بخەینەوە؟ بە ئوختی طا یعنی ئەو باوکە نەیخوێنەوە. کەلیمەی لەفظ کە یەکجار لە قورئانە هاتووە ما يلفظ من قول يلفظ. پاشان دێتە سەر ظاهر. ظاهر کە عەکسی باطنە وذروا ظاهر الإثم وباطنه. لەظا ئەو ظاهر ئیتر مشتقاتی ها تظاهرون عليهم بالإثم والعدوان. شایەتی ئێمە تظاهرون کە وایە ئیشارەتمان بە نەک بە عليهم کە لە ڕەسمەکە. ليظهره. ها ئەمە باسی سەرخستنەکات. وأظهره الله تا کۆتایی. پاشان دێتە سەر لەظا. كلا إنها لظى. شواظ. فأنذرتكم نارا تلظى. شواظ. يرسل عليكما شواظ من نار ونحاس. كظم. والكاظمين الغيظ. لەگەڵ چی؟ کەلیمەی ظلم. خوای پەروەردگار ڕەحم بە هەموو لایەکمان بکا و مان پارێزێ لە ظلم. ظلما. وانیە؟ ولا تقربا هذه الشجرة فتكونا من الظالمين. کەو شایەتم ئەم کەلیمانە برا بەڕێزەکەم لە هەندێک دەورەشت خوشکەکانم هەر لەوە چێت چەند نمونەیەکم خوێندۆتەوە و دەستم گوتمە ئەم وشانە لەم چەندی ڕاهاتووە لە قورئانی پیرۆزە ئەم وشانە بە ئوختی طا ئەخوێنرێتەوە واتە مەخرەجەکەی لە پێش زبان و ئەڵێم ئەڵ باچی نایخوێنمەوە ئەڵ ئەمن نمونەی ئەوانە. کەلیمەی أغلظ غليظ القلب. كلمة ظلام أوانك باس لظلماتك. وتركهم في ظلمات لا يبصرون. كلمة ظفر وانيا نينوك ظفر. كلمة انتظر قل انتظروا إنا منتظرون. تاوكو كوتاي أو نمونانا. ظمأ هروها لا تظمأوا. أظفر من بعد أن أظفركم عليهم لە سورەتی فەتح کەلیمەی ظن الذين يظنون أنهم ملاقو ربهم کەلیمەی موعظە ئینجا فەرمی أظفر ظنا كيف جا وعظ مانای چییە كيف جا ها لێرە ئیشارەتەکە فەرمیێ بۆی ئەم نمونە بۆ ئەم کەلیمە وای وت ئیشارەتی پێکرد ئەظفر ظنا كيف جا ئیشارەتەکە ئەڵێ ئەم کەلیمانە کە پێم وتن بە هەر سیغەیەکات جاری وایە ماضیە جاری وایە ئیسمە جاری وا هەیە فعلە بە هەر شێوەیەک لە شێوەکان مشتەقاتی هات ئێوە بە ئوختی طا بیخوێن ئوختی طا مەبەستم چییە؟ یانی ئەڵ یانی ئەلیفەکەی لەسەرە اینجا فەرمێ وعظ مەو چی چیە وعظ؟ ئەو ئاەتانە کە باس لە مەوعظە ئەکەن وموعظة للمتقين دێتە سەر کەلیمەی عضین ظل النحل زخرف سوا ئەمیان مانای چییە؟ عضین ظل النحل زخرف سوا ئێرە لێرە ئەوێ ئێمە ئیشارەت بە شتێ بکەین ئایا الذين جعلوا القرآن عضين اینجا ظل وجهه مسودا وهو كظيم لە سورەتی نحل ظل النحل زخرف سوا لێرە پرسیارێکەکەم لە ئێوە یەک دقە مەجالتان ئەدەم ئەو کەلیمەی چی سەوا کە سیواش هاتووە لە هەندێ هینە تەماشاکەن دێتە سەر ئەفەرمی عێڵینە بەڵام پێش عێڵینە چی هاتووە؟ أظفر ظنا كيف جا وعظ سوى عضینە سوى عضینە ئاگاتان لێ ئەوەسم لەسەری مەبەستمەیە ئەڵێ وریابن کەلیمەی ئەو کەلیمانەی کە باس لە مەوعظە و ئامۆژگاری ئەکەن بەچی ئەخوێنریەتۆ ها تەماشا کەن ئەگەر سەر لەبەرچاوتانە براکانم لەبەرچاویانەوانێ مەتنەکە ڕسمەکە لایەنە دەرکەوتوە لایەن ئێ وموعظة ئەو موعظە بەچی نووسراوە بە ئوختی طا وموعظة ئەڵێ هەموو مەوعظەکان جگە لە کەلیمەی عیضین کە لە سورەتی حجر ئایەتی 91 ئاگاتان لێبێت ئەڵێ جگە لە کەلیمەی عیضین ئایەتی 91 سورەتی حجر ئەوە ئاگامان لێبێ هەمووان اینجا دێتە سەر کەلیمەی چی ظل النحل زخرف سوا کەلیمەی ظل بە ئوختی طا ئەخوێنرێتەوە بەچی ظل ناڵێم ظل ماناکەشی ئەگۆڕێ ناڵێم ظل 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 لە سورەتی نەحل ئایەتی 58 لە سورەتی زخرف ئایەتی 17 هەر بە هەردووکی با ئەخوێنێتەوە ظل وجهه مسودا ئەوە مەبەستێتی پاشان وظلت ظلتم وبروم ظلوا کەلیمەی ظلت علیه عاکفا لە سورەتی طه لظلوا من بعده یکفرون لە سورەتی الروم فظلوا فیه یعرجون لە سورەتی الحجر کە لە وظلت ظلتم بروم کاو لظلوا ئەوە بوو چی بوو ظلت علیه هەروەها ها فەرمێ چی کەلحیجری ئەمیش ئەوێ ئاگامان لێ بێت لەم شتانە ئاگامان لێ بێت لەبەرەوە لە دێڕەکە تێ بکەین وظلت ظلتم وبروم ظلوا كالحجری ئەفەرمێ لە سوورەتی ڕوومە ئێ براکانم چییە؟ لظلوا من بعده يكفرون ئاەتی 51 کالحجری هەر وەکو سورەتی حجر فظلوا فیه یعرجون وەکو ئەو سورەتە ئەخوێنرێتەوە ئەو مەبەستەکەیەتی ظلت شعراء نظلوا لە سورەتی شعراء چییە؟ فظلت فظلت أعناقهم هەروەها لە سورەتی شعراء فنظل فنظل لها ئەو شایەتەکەتان لەبەرچاوتان هەمووی بە کاتتان زیاتر این نەکەم لە سورەتی شعراء هەردووکی شعراء فظلت أعناقهم لها خاضعين قالوا نعبد أصناما فنظل لها عاكفين ئەمە چەند کەلیمەیەک بوو شێخ ئیشارەتی پێکرد بۆ ئێمە کە ئەم وشانە. ئەوەیشی کە دێتە بەرچاوتان لە پاشان لە شعرەکان بزانن ئەمانە لە قورئانی پیرۆزە بە ئوختی طا ئەخوێنرێتەوە. پاشان ئەفەرمێ یضللن مەبەستی لە سورەتی شورا فیضللن رواکد محظورا مع المحتضر لە سورەتی ئیسراء وما كان عطاء ربك محظورا المحتضر لە سورەتی القمر فكانوا كهشيم المحتضر. وكنت فظا مەبەستی چییە؟ ولو كنت فظا فظا غليظ القلب مەبەستی کەوابوو فەظ بە چێ خوێنێتەوە؟ بە ئوختی طا وجميع النظر و هەموو ئەو کەلیمەی نەظەر لە قورئانە مەبەستی چییە؟ بە فعل بە ئیسم مشتقاتی هەمووی کەوەی عیلاقەی بە نەظەرەوە بێ. علماء ئەفەرموون 86 جار هاتووە بۆ نمە وأنتم تنظرون ئەوەی کە لەبەرچە وجميع النظر. پاشان ئەفەرمێ إلا بويل. یەکبەرەوەی نەوەکو برایەک یەکسەر ڕەخنەمان لێ بگرە وڵێ باشە مامۆستا هەموو نەظەرێک بە ئوختی تا ئەخوێنرێتەوە بە ئەڵ ئەڵێ وریا بە إلا بويل. مەبەستی چییە؟ جگە لە سوورەتی مطففین. إلا بويل. کەوابوو ويل للمطففين. کە لە ئاەتی 24 فەرمیی تعرف في وجوههم نضرة النعيم. نض نضرة نضرة. کەوابوو ئەڵێ لەوێ. ئێ تەواو إلا بويل. نا هل مەبەستی پێی سوورەتی چی؟ الإنسان. هل أتى على الإنسان حين من الدهر؟ لم يكن شيئا مذكورا. لێرە کەوا فەرمێ إلا بويل هل وأولى ناظرة. آه لە سوورەتی قیامەت دوو جار کەلیمەی ناظرة ناظرة. دوو جار هاتووە ئاگاتان لێبێت یا یەکەمەکەیان بەچی ئەخوێنرێتەوە؟ ئاگاتان لێبێت لە وەئولا یەکەمیان. ئێ باشە ئەوەیان چییە؟ ئێمە با ئیشارەت پێ بکەین. لە ئایەتی 22 فەرمێ وجوه يومئذ ناظرة ناظرة. ئەدرەوشێتەوە إلى ربها ناظرة. ظی ئەوەی دووەمیان ڕوانینە، ڕوانێتە پەروەردگار ئەدرەوشێتە خوا لەوانەمان گەڕێ بۆ خاتری اسم عەظەمی خۆی. کەوابوو پێی وتین شێخ وریابن کەلیمەی نەظەر لە سوورەتی مطففین وریابن نەیخوێنەوە بە ئوختی طا، وریابن لە سوورەتی الئینسان نەیخوێننەوە کە نەظرەتە وسرورا ئوختی صادە، وریابن لە سوورەتی قیامەت یەکەمەکەیان مەخوێننەوە بەچی؟ مەیخوێنەوە بە ئوختی طا بە ئەڵ، بەچی بخوێنە؟ بە ئوختی صاد بخوێنەوە کە ئیشارەتمان پێکرد وجوه يومئذ ناظرة. یەکەمیان بە قەڵەوە بە چێ خوێنمەوە؟ بە ئەضاد بە ئوختی صاد. ئەڵ ئەی دووهەمیان بە ئوختی طا إلى ربها ناظرة. ئەوە مەبەستی بوو. والغيظ للرعد وهود قاصرة. كلمة غيظ کە لە قورئانە یانزە جار هاتووە کە عضوا عليكم الأنامل من الغيظ. ئوختی چییە؟ ئوختی طا. بەڵام وریابن للرعد وهود قاصرة. وریابن لە سوورەتی ڕعد و لە سوورەتی هودە غەیظ بە ئوختی صادە خوێنرێتەوە. وما تغيض الأرحام وغيض الماء. حتى قاصرة علماء فەرمی عین نقصان هەندێکیان وتیانە قاصرە ئەلیفەکەی پێوەنیە، هەندیان ئەڵێ لەم دوو شوێنە تەغیض و غیض بە معنای نقصانی دێن، ئەلیفەکەشیان نقصانە. کەوابوو کەلیمەی غەیظ کاک محەممەدیان کاک وشایگیان بە ئوختی تا ئەخوێنرێت، بەڵام لە سوورەتی ڕعد و لە سوورەتی هوودە بە ئوختی صاد ئەخوێنرێت کە بریتی بوو لە وما تغيض الأرحام. ڕعد لە سوورەتی هود وغيض الماء ئەو مەبەستی بوو. والحظ للحظ على الطعام. آه كلمة الحظ چییە؟ یای نصیب. ئەی الحظ ها معناکە چەنە گۆڕێ؟ حظ یعنی بەخت. ئەی الحظ یعنی هاندان و تەشجیعکردن. وریابن ئەڵێ حەظێکە بە مەعنای نەصیب و بەشە کە حەوجار لە قورئان هاتووە. ئەو حەظەی کە بە مەعنای نەصیب و بەشە بە ئوختی تائی خوێنی تۆڵێ الحظ الحظ کە ألا يجعل لهم حظا. في الآخرة. ئەمیان بە ئوختی طا. ئەمما لە سورەتی الحاقە و ماعونە ولا يحض على طعام المسكين، الحض على الطعام مەبەستی پێی ئەوە ئوختی صادە، بە ئوختی طا نایخوێنینەوە. لەگەڵ ولا تحاضون على طعام المسكين بەچی ئیجای کردو؟ للحض على الطعام. الحض على الطعام هاندان و تەشجیع، ئەڵێ ئەوەی کە طعامی لەگەڵ ئەو مەبەستیە حەظێکە بە معنای بەش و نەصیبە، بە ئوختی طا ئەخوێنرێتەوە. وفي ضنين الخلاف سامي. کەلیمەی ضنین براکانم لە زمانی عەرەبی ئێمە لا لە قراءاتە ضنين الخلاف السامي يعني مشهور يعني موجود يعني ئاشکرا يعني بەرز سامی. هەندێک لە علەمای خوێنێتەوە بێڵانین، هەندێکیان بێڵانین بێڵانین، هەندێکیان بێڵانین. ڕوونە بڵێ خلافی لەسەرە کەلیمەی ضنین کە لە سورەتی التکویر وما هو على الغیب بضنین. ئەمەیە کەلیمەی ئەگەر ئوختی طاء بوو بضنین یعنی متهم اتهام کراو، ئەمما بضنین یعنی بەخیل چروک، کە ئێمە خۆمان بەچی خوێنە قرائەی حفص عن عاصم بضنین بە معنای بەخیلێکە. کەوابوو لێرە شایەتەکە ئێمە ئەوەتانێ ئەم کەلیمە خلافی لەسەرە لە ناو قڕاء ابن كثير أبي عمرو كسائي أبا أختي طائي خوێنەوە بضنین، بەڵام نافع و ابن عامر و عاصم و حەمزە ئەی خوێنەوە بضنین. ئەوە مەبەستی ئەوەیە. وإن تلاقى کاتمان ماوە چەند دەقەمان ماوە؟ چەند دەقە ڕۆشتین؟ 45. لەبەرەوەی ئەم دێڕەمان ماوە بڕۆینە سەر دەرزی تازە، ڕۆین سەر بابەتی ئیدغام. پرسیارمان نێوانە؟ لەبەرەوە تەواوی کەین إن شاء الله، ئاسانە شتەکە بۆیە. جا فەرمی وإن تلاقيا البيان لازم أنقض ظهرك يعض الظالم. مەبەستی چیە براکانم خوشکە بەڕێزەکانم؟ ئەڵێ إن تلاقيا هەر کاتێ الضاد لەگەڵ الظا گەشتن بە یەک، لەگەڵ یەکە هاتن، واجبە لەسەر تۆ ئەم پیتانە لێکیان جیاکەیتەوە، هەر یەکەیان لە مەخرەج و سیفەتی خۆی وە بخوێنیتەوە، ئاشکرا و بەیانی کەی لەبەرەوەی ماناتێک نەچێت. وەکو چی لەگەڵ یەک هاتووە؟ ئەنقەض ظهرك، ئەنقەض ظهرك، أنقض ظهرك أو يعض الظالم، يعض، يعض الظالم الظا. کەوابوو ئا لێرە ئەڵێ واجبە لێکیان جیاکەیتەوە، چونکە کە حەریص بە لەسەرەوەی هەر یەکەیان حەقی مەخرەج و سیفەتەکانی بەرێ، با دەنگ و سەوتیان لە یەک جیابێت، بەیانی هەر یەکەیان وەکو خۆی بکە، با وەکو خەلەل نەکەوێتە ماناکان. طبعا ئەوە من ئیشارەتی پێ ناکەم، لێرە لە علەما ڕەئیان وایە تێکەڵکردنی ئەو دوو پیتە لە مەذهەبی ئیمامی شافعی ئەڵێ نوێژەکە بەتاڵەکات. اینجا فەرمیێ وإن تلاقيا. ئێ باشە ئەگەر ئەم ئەو ئەو دوانە لەگەڵ یەک هاتن، کەلیمەی الضاد لەگەڵ طاء لەگەڵ یەک هات، وریابن واجبە ئیظهاری کە ئیدغامی نەکەی. ئەڵێ مامۆستا ئیدغام چۆن؟ کە ئایەتەکەمان نەفەرمێ چی کاتی خوێنی ئەمە؟ فمن اضطر، هەندێ برا ئاگای لە خۆی نەوێ لەوەی بڵێ فمن اضطر، فمن اضطر ئیدغامم کردەوە هەڵەیە. ئەڵێم چی؟ فمن اضطر، فمن اضطر. ئەڵێ ئەم دوانە واجبە ئیظهاری کەی، ئاگات لێبێ بەیانی هەر پیتێ بکە نەکەی بە ئیدغام. ئیدغامەکەی چییە؟ فمن اضطر، ئەوە ئیدغامم کرد هەڵەیە. لێرە واجبە پێمان ئەڵێ شێخ ئەم دوو پیتە ضاد گەشتە طا ئیظهاری کەن بەیانی کەن. پاشان وعظە مەبەستی چییە لێرە لە کەلیمەی وعظە؟ ئەوەی کە لە سورەتی شعراء قالوا سواء علينا أوعظت أم لم تكن من الواعظين. شایەتی ئەوەتانێ نەیکەین بە ئیدغام، نەڵێم ئەوەعظتە، نەیکەین بە ئیدغامی ناقص، لە شوێنی خۆیەوە پیتەکە دەرکەی ئەوەعظتە، ئەوەعظتە بە ئیظهار. هەروەها لە سورەتی البقرة ئەم ئاەتە تەمرینی لەسەر نەکەین قورسە. فإذا أفضتم، کۆمەڵە لەچین أفضتم. تم ئەیکەن بە تا ئەمە غەڵەتێک. ئەفەضتم ئەو کردن بە ئیدغام هەڵەیە. ئیظهاری بکە هەر یەکێ لە مەخرەجی خۆیە. ئەفەضتم ئەفەضتم فإذا ئەفەضتم ئەمە مەبەستی ئەوتانێ ئەم دوو پیتە ضاد و تا گەشتنە یەک ئیظهاری کەن ئیدغام جائز نییە. ضاد و تا گەشتن بە یەک هەر یەکان لە مەخرەجی خۆی ئیظهاری کەن ئیدغامی مەکەن. ئینجا ئەفەرمێ وصفها جباههم علیهم ئەو ئاخر دێڕمان بۆیە چەند دەقەیە زیادم لە کاتی برایان لەبەر سەفی یانی چی پاکی کەرۆ بە ڕوونی هائی جیباهوهم دووها گەشتونەتێک ها لاوازترین پیتە هەوای زۆر پێویستە نەوەکو ئینسان ئاگای لە خۆی نەبێنێ تێکەڵی کا ئەو کاتە کە خوێنتۆ فتکوا بها جباههم جباههم علیهم وە هەروەها هاووێنەکانی، علیهم، ئەم دوانە پێتەڵێ ئاگات لێبێ ئەو دوو ها گەشتونەتێ یا علیهم یا ئەوانەی ئەو کەلیمانەی وەک ئەمانەن هاەکە بە جوانی دەرکەن و بیخوێنن و ئا لێرە ئەوەسین. أقول قولي هذا واستغفر الله لي ولكم سبحانك اللهم وبحمدك أشهد أن لا إله إلا أنت أستغفرك وأتوب إليك والسلام عليكم ورحمة الله وبركاته.